زۆرچاکە ئێستا بابین کۆدینەکە بکەین، دەبڵ کلیک لە سەر دوگمەکەکەین، پاشان لە بەشی لە خوار بەشی پابلیک کلاس فۆرمیەک فەنکشنەکانمان نووسین بۆی لە ناو دوگمەکانە بانگکەین یان لە هەر شوێنەکە ویستمان. کەواتە وتمان نووسین فەنکشن، ناوی فەنکشنەکەمان ئێکس لوپ، کە لە هیچ لایبرەریەکی ڤیژوال بەیسکەکان نییە. ئێستا با تاقیکەینەوە ئەمە بنووسین تێکس بۆکس یەک بۆ نمونە دات تێکست. ئەبینی هێڵێکی سووری بەژێرایێنە، چونکە ئەڵێت ئەم بەشە هەڵەیە، ینی تۆ ئەم فەنکشنەی کە دروست کردووە هەڵەیە لە لایبرەرەکەی منایە. یان بۆ نمونە بنووسم فەنکشن دەیت، ئەبینی هێڵێکی ئێ نابەژێرا، ئەڵێ keyword is not valid as identifier. هۆکارەکەشی ئەوەیە کە ئەم فەنکشنە لە لایبرەرێکی ڤیژوال بەیسکە هەیە، بۆیە وتم بێ ناوەکانی ناویشی شاز بێ. ئێستا بۆ ناگەم نووسم ئەکس دەیت، سەرەکەی هێڵە سوورەکەی بەژێرا لابرد لە بەرەوەی هیچ جۆرە بەشێک لە من نییە. کەواتە ئەکس دەیت دەکاکەم بە ئەکس لوپ بۆ نمونە، دایمە جوانترە نووسینەکانت کەپیتاڵ سمۆڵی تیاەوەی بیناسیتەوە. زۆر باشە، ئەمە فەنکشنەکەمان دروست کرد. وەکو وتم ئەنووسی فەنکشن، ناوی فەنکشنەکە ئێکس لوپ، و هەردوو قەوسەکە توانی بکەیتەوە، توانی نەشیکەیتەوە، ئینتەری بکە خۆی بۆ دروستەکە. باشە، ئێستا بابین ڕێکەمان بناسێنین. ئەڵێ دیم واتە ناسانەنی، بۆ نمونە لوپ یاخود ئەوان ئێکس لوپ ناوی فەنکشنەکەمان بوو، با بڵێین ئارەی لوپ، با یەکەشمان کەپیتاڵ بێت، ئەڕێی لوپ پێک هاتبێت لە سێ ئیلیمنت یاخود سێ ئەندام. زۆر چاکە، ئەڕێی لوپ لە دوو بەش پێک هاتووە. ئێستا ئەڕێی خۆی یەکسەرەی ناسێتەوە، چونکە ئێمە هینمان کردووە، ناساندوومانە، یەکسەر بە شێوی دوگمەیەکی شین دروستە بێت. ئێستا ئەڕێی لوپ زیرۆ، واتە ئیلیمنتی زیرۆ، واتە ئەندامی زیرۆ بریتیە لە چی؟ بریتیە لە تێکست بۆکسی یەک دات تێکست، واتە نووسینەکەی لە ناو تێکست بۆکسی یەکا هەیە. ئەمەش دووجاری تر کۆپی یەکەمەوە، یەم تەنها لێرە نووسم یەک، لێرە نووسم دوو، لێش تێکست بۆکسی دوو، تێکست بۆکسی سێ بۆ خێرایی شەکەی خۆمان. ئەوە ئێستا ئەم لوپێکی فۆر لوپ دروستەکەم، فۆر ئای ئیکوەڵس زیرۆ، واتە لە سفرەوە دەست پێ بکە، زیرۆ تو اینجا بۆ چۆ؟ بۆ درێژیەکەی ئەڕێی لوپ ناقسە نیەک، بووی کە یەکسان بێتەوە بە سێ. کاتە لە سفرەوە بۆ ئەڕێی لوپ خۆی یەکسەری ناسێتەوە دات لێنگت درێژیەکەی ناقسە نیەک. چی بکات؟ لیست بۆکس بەپێی سێ جار چی بکات؟ لیست زانیارەکانی لە ناو تێکستەکانە بیخاتە ناو لیست بۆکسەکەەوە. لیست بۆکس ئایتمس دۆر ئار تیە بانگی ئەڕێکە ئەکەمەوە دیسان ئەڕێ یەکسەر خۆی هێنێ قەوسەکەکەمەوە ئای، واتە بەپێی درێژیەکەی ئای کە لە سفرەوە بۆ درێژیەکان، واتە پێویست ناکاگرنم ژمارەیەم کرد بە سێ و ئەندامی سێمیشم زیا کرد. گەر ببینین ئەندامی سێمیشم زیا کرد، لێرە بۆ نمونە نووسینێک بێوەکو لە کۆدەکەی پێشووە بینیمان، بۆ نمونە نووسم ئەمجارە هێلۆ پرۆگرامەرس یاخۆد هێلۆ کوردیش پرۆگرامەرس. ئۆڵڕایت، بۆ ئەندامی سێ میشم زیا کرد، لێرە پێویست ناکا بنووسم ژمارە سێ، وە پێویست ناکا لێرە بنووسم ژمارە سێ. هەموو جارێک خۆی لوپەکە سێری درێژیەکەی ئەمەکە ناقسە نیەکەکە ئەکاتە درێژی ئەڕێیەکە کە هەیە. زۆر چاکە، ئێستا ئەگەر پاشانین بۆ ئەمە خۆی بای دیفۆڵ دروست نەبووە، ئەگەر کلیک لەسەر فەنکشنەکەم بکەم، یەم تەنها بانگی ئەڕێی لوپەکەم و هیچی تر ببورن، تەنها بانگی ئێکس لوپ ئەکەم و هیچی تر ناکەم. یەکسەر خۆی ناسێتەوە ئێکس لوپ ئەم فەنکشنەیە. ئێستا ئەگەر تەنها کۆدەکەم ڕەنگ کەم،
بینید ون ناو چیه نوسم تمن چنا ایش چیه با نمونه همان شد پروگرامین سا اگر کلیشی لیب کم زانا 25 سال پروگرامین هلو کردیش پروگرامر سیشی زیا کرد سا جایگت کلی کم با همان شد ایسا اگر بمه با نمونه وکوتم دوگمه ایکی ترم هیا منو همان او ایشانه دوباره کاتو بلام نمید با نمونه وکوتم باشه کپی اکم پیستی اکم و این ما ایرو ناو کشی گورم بس با جوانی شکمان دبل تیشی که لیکین پاشان بزن نوسم دوباره اکز لوب است بز اکز لوب بان اکم ولم دوگمه ها و به گورم کاری لحمو فانکشن اکا بکم هر دو دوگمه که همان فانکشن همان کردار اکات ببورن هیچم ننوسی اگر استاب نوسم زانه و دوباره بنوسم سابینی ها سه بشی سپی بطالی زیا کرد البروی هیچم ننوسی بو لیرا زانیار اکان با خلکم و ابینین فانکشنی اک همان ایشکا و دوبلم دوگمه که تر همان ایشکا و ماش همان ایشکان و اتا تو ام فانکشنه همو ام کودانی تیه و ثابت اگر پتوید گرانکاری تنها لیک بشیاب که او لحل دو دوگمه که گرانکاری تیه گرد استا با نمونه بشه که تریش زیا اکم با نمونه اره چواریش زیا اکم انوسم What is up? اوکی سا اگر بین دیسانو پروگرامه کمان رنگ که اینو بز انوسم A, B, C لیرا کلیک اکم ابینید فانکشنی چوار الیت index was outside of bounds صفر length ابینید لیرا اره لوپ اکم پیم نوت بو چوار ابر پی بلن چوار بوی که اندامی کی زیادترم زیا کرد استا همان کود رنکی نوا بنا همان شد پروگرامین اسا بینین تنها بشی ری چوارم زیا کرد که اوتس اپ بو لیرا همان شد همون زانی اکاین زیا کرد زایدن اویش لم دوگمه ارشا همان فرمانی کرد واتا تنها لیرا اگر ری که زیا کرد پیست بلی ری کشم پیگات ول چوار ولا لوپ که فورکا پیش ناقد اسکار هیچ تک کهید چون که ودوتا اری لوپ دات لنگت ناقص یک یک سر خوی زانه دریج یکی پینج ناقص یکی که کاتا چوار و کاتا ایلمنت که تو تاوانه ایشی داتو و شاد بین وانه امرو من کتایی هر که اک هات بولا فانکشن و اری